Ev sê meh in mamostayên Herêma Kurdistanê bi sedema krîza aborî mûçe wernegirtine. Ji bo vê jî rojane ev çend rojek in jî li Herêma Kurdistanê mamostayên Herêma Kurdistanê dest bi gerevgirtinê kirine ji bo ku mûçeyên wan bên wergirtin. Ji bo ku em li ser roja mamostayan û herwiha erk û maf û rolên mamostayan Di nava civakî û herwiha di pêgeha na neviyên nû em behs bikeyn me mêvandariya Ednan mamosta Ednan Qadir kiriye belê mamosta spêde baş tu bi xêr hatî bo bernameyê Beyanît Baş Kurdistan. Bexêr bê. Mamosta ber lewey biçîne lay maf û erkê mamostayan rojî cîhanî mamostayan boçî diyarî kirawe? ڕۆژی هەر وەکو مەسەلەن چینەکانی کەش کە هەریەکە و بۆ خۆی ڕۆژێکی تایبەتی خۆیان هەیە بۆ ئەوەی هەم خۆشیەکانی خۆیان دەرببڕن و هەم مەسەلەن بڵین ئەو زەرورەتی ژیان و مەسەلەن پێداویستی چینەکانی خۆیان دابین بکرێت و کاری لەسەر بکەن بەڵام بەداخەوە سەیرەکەی لەم هەرێمەی خۆماندا مامۆستایان زۆربەی زۆری مامۆستایانیش نازانم مەسەلەن ڕۆژێکی وایان هەیە کە ڕۆژی مامۆستایانە لەبەرەوەی من قسەم لەگەڵ چەند مامۆستایە کاکرد وتم ڕۆژێکی وا هەیە وتی من پارەم پێ نییە چی بکەم لە ڕۆژی مامۆستایان من کە عایلەکەم بۆ خۆم خێزانەکەم بۆ خۆی بەختەوەر نییە چاوەڕوانی ئەوە ئەکات کە من شتێکیان بۆ بەمەوە هیچ ئیمکانیاتێکم نییە مەسەلەن بە ئارەزووی مناڵەکانی خۆم، بە زەوقی مناڵەکانی خۆم دیارییەکی بچووک، هەتا خێزانەکەم دیارییەک بۆ من بکڕێ بە بۆنەی جەژنی مامۆستایان و بە بۆنەی ڕۆژی مامۆستایان و ئیتر چی بکەم لە ڕۆژێکی وا کە مەسەلەن بڵێن ئەمە ڕۆژێکی جیهانی مامۆستایان بێت و بەو شێوە هەستەکەی وەکو هەموو بەشەکانی کەیش شتێکە لای ئێمە تێپەڕێت و وەکو ڕاگەیاندنێک هیچ گرنگێکی وای پێ نادرێت چ لە حکومەتەکەیشمانە و چ لە شەریحەکان و چینەکانی خۆشیان. کەواتە مامۆستا یانی ئەو گرنگی پێنەدانە بۆ ئەوە دەگەڕێتەوە ئەوەندەی کە یانی وایان لە مامۆستایان کردووە قوتی مامۆستا و مووچەی مامۆستایان کۆنتڕۆڵ کردووە وایان لێ کردووە کە مەسەلەن بە چەند مانگ مووچە یان پێ نەدەن یانی ئەوەندەی مامۆستایان خەمی مووچەکەیانە لەوانەیە ئەوەندە بیری ڕۆژی مامۆستایان و جەژنی مامۆستایان و ئەو شتانەیان نەبێتن هۆکارەکەی بۆ ئەمە دەگەڕێتەوە؟ خۆی هۆکارەکان نەگەڕێتەوە بۆ بەڵام یەک شت هەیە ئەم گرنگیدان بۆ ڕۆژە تایبەتیانەی بۆ چین و توێژەکان ئەوە گەڕێتەوە بۆ دەوڵەتێکی پڕۆفیشناڵی سیستماتیکی چۆن ئەڵێی بە مەنتیقی عەقڵ بیر بکاتەوە بەڵام سەیرەکەی لەم وڵاتی خۆماندا ئەوەنەی بازرگانی بە مرۆڤەکان ئەکرێت هەر لە سەرەتای وەرگرتنی دەسەڵاتی حوکمڕانی لەم هەرێمەی خۆماندا ئەوەنەی پڕۆژەی شەڕی ناوخۆ هەبوو، پڕۆژەی پەروەردەکردن نەبوو. ئەوەنەی پڕۆژەی سوکایەتیکردن بە ئینسانەکان بوو، بنیادنانی ئینسانەکان نەبوو. ئەوەنەی مەسەلەن پڕۆژە هەبوو بۆ ئەوەی کەسایەتی مامۆستا بکوژرێت، هەر لە قۆناغی یەکەمەوە کە دەسەڵات گیرا دەست، دەیان فەرموو خەڵکی هاوڵاتی من ڕێزم بۆ ئەوان، ئێسقان بۆ مامۆستا بفرۆشرێت. یەعنی سەیرەکەی گۆشتەکە بۆ خەڵکی باڵادەست ئێسقانەکە بدرێ بە مامۆستا ئەمە گەورەترین سوکایەتی بوو هەر لە قۆناخی یەکەمەوە کە مامۆسا مەسەلەن خۆبەخشانە من یەکێکم لەوانەی دوو ساڵ مامۆسای خۆبەخش بووم بە بێ مووچە ئەمان و سەری بەرزمان بۆ نەوی ناگەن چونکە ئەو سەردەمە ئینتیمایەکمان هەبوو بۆ وڵات ئینتیمایەکمان هەبوو بۆ نەتەوە بەڵام سەیرەکەی بەرە بەرە ئەم ئینتیما ئەم خۆشەویستیە بۆ نیشتیمان بۆ نەتەوەکان بۆ بەرە بەرە کاڵ کراوە ئەمەش بە پڕۆژە کراوە مەسەلەن بە بە پلان دانان کراوە، قۆناغبەندی بۆ کراوە هەتا گەشتینە ئەم ئاستەی ئێرە کە ئێستا مامۆستایەک من ڕێز و حورمەتم بۆ فەرمانبەرێک لەگەڵ فەرمانبەرێکی ئاساییە جیا نەکرێتەوە چونکە مامۆستا چاوی دەوڵەتە مامۆستا ئایندەی نەوەکانی ئەم ڕۆمانە بۆ ئەوەی کە بتوانین نەوەیەکی باشتر پێشکەش کۆین لەوەی ئەم ڕۆمان باشتر بێت بەڵام سەیر ئەکەیت ئەمڕۆ قۆناغێک هاتۆتە پێشەوە ئەو مامۆستایی کە کادرێکی پەروەردەییە بۆ بە مۆزەفێکی ئاسایی وەکو دەخیلێکی لاتۆ پارەی تێنەکەی ئیش نەکات کە ئەمە حەقێکی شەرعی خۆشی تیا بێت ئەوش ئەوش ماڵ و مناڵی ئەوش مەعیشەتی هەیە بەڵام ئەمە کاری ئەم حکومڕانی خۆمانە ئەم دەسەڵاتی خۆمانە کە وای کرد لە مامۆسا بۆ خۆی بێتە سەر جادە وەکو سواڵکەرێک سەیری بکرێت لای قوتابیەکانیش بۆ خۆی کەرامەتی بشکێنرێت لای دەوروبەر و خەڵک و ئەوانە بە چاوێکی سووک سەیری بکرێت، بە چاوێکی ڕەزیل سەیری بکرێت، بە چاوێکی دێ سەیری بکرێت. ئەمە هەستەکەی پڕۆژەیەکە ئەم حکومەتەی خۆمان دایڕشتەوە بۆ ئەوەی هاوڵاتیان چاوگوێ نەکەنەوە لە بەرامبەریانە. ئەوەنەی ئەوان دەزگایەکی مافیان و حەز لە ئاوی لێڵەکەن بۆ ئەوەی مەلەی تیا بکەن و شتەکانی خۆیان بە لێڵی ببینرێت و نەتوانی تۆ بە تەرکیزەوە بڕوانیتە کار و کردەوەیان و ئەو پڕۆژە ناتەندروستانەیان کە هەیانە لەم وڵاتەی یانی ئێمە. تۆ پێت وایە یانی ئەمە بە سیستماتیک واکەن کە مامۆستا ڕۆڵی مامۆستایان لە ناو کۆمەڵگەدا بشکێنن بۆی وەکو خۆت باست کرد بە چاوێکی سوک سەیری ئەمە مامۆستا بکەن؟ قۆناغبەندی بۆ دانراوە یانی هی ئەمڕۆ نییە. قۆناغبەندییە، سەیرەکەی هێواش هێواش هاتووە تا ئەم سەردەمەی ئێمە. ئەمڕۆ ئێستا ئێمە مەسەلەن زۆر جار لە ڕاگەیاندنەکانی بەڕێزتان لەم لاو لەو لا باسی قەیرانی دارایی ئەکرێ. من قەناعەتم نییە قەیرانی دارایی هەبێت. چونکە هیچ شوێنێک، هیچ خاکێک بە قەدەر ئەم خاکی کوردستانی خۆمانە دەوڵەمەند نییە. هیچ وڵاتێکیش ئەوەنە بەرهەمی نەوت نانێرێتە دەرەوە. بەڵام یەکێ لەو گرفتانەی کە هەمانە ئێمە قەیرانی عەقڵی ئیداریمان هەیە. ئێمە ناتوانین بە عەقڵی ئیداریەکی ڕێک و پێک وڵاتمان بەین بەڕێوە. مەسەلەن هەموو چینە تۆ فەوزایەکی گەورەی دروست کردووە لە خانەنشین. ئەمجارە سەیرەکەی قەیرانی ئەخلاقی سیاسیشمان هەیە. کە تۆ ئەخلاقت لە سیاسەت جیا کردووە ئەمە ئامانجەکەیتی ئەکەویتە ئەم قۆناخەی ئێستەوە کە هەیە. کەواتە یەکێ لە گرفتەکان ئێمە ئەوەیە قەیرانی داراییمان نییە، قەیرانی عەقڵی ئیداریمان هەیە. ئەم سەرکردە و ئەم بەرپرس و ئەم یەکە ئیداریانەی خۆمان کە حوکمڕانی ئەم وڵاتی ئێمە ئەکەن ئەتوانین بڵێین قەیرانی عەقڵی ئیداریان هەیە. ئەگەر عەقڵێکی ئیداریان هەبێ گوندەکانیان چۆڵ نەدەکرد. هەموو گەنجی ناو گوندەکانیان نەدەکرد بە پۆلیس و نەیان هێنانە ناو شار. پڕۆژەیەکی وا بۆ گوندەکانیان چۆڵ کرد. مەسەلەن لە سەردەمی حیزبی بەعسا ئەگەر خەڵکێک لە گوندەکەی خۆی دوور بخرایەتەوە ئومێدێکی وای هەبوو جارێک کە بچێتەوە بۆ گوندەکەی خۆی. بەڵام سەیرەکەی ئەمان ئەو ئومێدەیشیان کوشت. ئێستا کەس ئامادە نییە مەسەلەن بیچێتەوە گوندەکەی. کەواتە ئەمە خاڵبەندی قۆناغبەندی بۆ کراوە بۆ ئەوەی مەسەلەن کوردستان ئابم شێوەی بەسەر بێت کە ئێستا هەیە کە هەموو نە گوندمان ماوە نە قەزا و ناحیەیەک وەکو پێویست ماوە نە شارمان لە شاریش ئەچێت نە مەسەلەن مۆزەفێکی ئاسایی لەگەڵ مامۆسایەکە لێک جیا ئەکرێتەوە. من ناڵێم وەڵا مامۆسا فریشتەیە و پیرۆزترە لەوانی کە بەڵام ئەرکەکەی گەورەترە ئەبێ مافەکانیشی گەورەتر بکرێت. مامۆستا ئەگەر باس لە ناڕەزایەتیەکانی چەند ڕۆژی ڕابردوو بکەین ئەمە چەند کاریگەری لەسەر لایەنی دەروونی مامۆستایان دروست دەکات چەند کاریگەری ئەبێت دواتر لەسەر خوێندکارەکان لەبەرئەوەی کە بەشێکی زۆر لە دەوامی خوێندنگەکان ڕاگیراوە و پێم وابێت خۆپیشاندانەکان یاخود ناڕەزایەتیەکان هەر بەردەوامیان ئەبێت ئەمە چەند کاریگەری لەسەر لایەنی دەروونی مامۆستایان دروست دەکات و دواتریش خوێندکارەکان. لایەنی دەروونی زۆری دروست کردووە کەسایەتی مامۆستا من ئەڵێم کوژراوە کەسایەتیەکی دروست نییە کەسایەتیەکی تەندروست ئەتوانێ مرۆڤێکی تەندروست بنیات بنێت و دروستی بکات کە تۆ هاتی بە پرۆژە کەسایەتی مامۆسات کوشت کەسایەتی مامۆستات کوشتووە ئیتر تۆ چۆن ئەتوانیت مەسەلەن تۆ منداڵێکی بیتە دەست ئەم مناڵە مناڵێکی تەندروست دەرچێت لە ڕووی دەرونیەوە ئەم کەسەی نەخۆش خست مەسەلەن ئەڕواتە ماڵۆ سەیرەکەیت پێداویستەکانی ماڵی مناڵەکەی خۆی کاکە جەرگی خۆیەتی مەسەلەن ئیمکانیاتی ئەوەی نییە قوتوێ شیری بۆ بکڕێت ئیمکانیاتی ئەوەی نییە لە عابەیەکی یاری بۆ بکڕێت ئیمکانیاتی ئەوەی نییە یعنی ڕووشکێن بووە شەرمەزار بووە لای خاوەن خانووەکەی لای مناڵەکەی، لای خێزانەکەی، لای تەلەبەکانی، لە دەوروبەرەکەی خۆی، لە دوکانارەکان کە قەرزارە. یەعنی سەیرەکەی ئەم کەسایەتیە ناتەندروستە چۆن ئەتوانی کەسایەتێکی تەندروستی ڕێک و پێک دروست کەی لەناو کۆمەڵگاکە تۆش کۆمەڵگایەکی تەندروست بۆ بنیاد بنێی چونکە ئەو مناڵانە سبەینێ ئەبن بە لێپرسراوی ئەم وڵاتە ئەگەر ئێمە بە ڕوویەکی گرژ و بە مەنتیقێکی عەقڵی سالم و مامەڵەیان لەگەڵا نەکەین سبەینێ ئەمانە گەورە ئەبن ئەوانە جێگیر ئەبن تیایە من ئەمڕۆ شتێک بە قوتابیەکەی خۆم ئەڵێم جێگیر ئەبێت تیایە ئەم جێگیر بوونە تیایە ڕەنگدانەوەیە بۆچی توندوتیژیمان هەیە لەناو کۆمەڵگای ئێمە زیاد کراوە ئەوەنەی پارە بە بڵێین من ناڵێم مەسەلەن بڵێین هێزی ناوخۆ ئەو بەشانە دروست نەکرێت بەڵام ئەگەر کۆمەڵگایەکی تەندروست بی ئەوەنە پێویست بە پۆلیسی ناوخۆ نییە خەڵک بۆ خۆی ئامادەیە بەرپرسیارەتی لە گەڕەکەکەی لە ماڵەکەی لە شارەکەی لە دەوروبەرەکەی خۆیەکات ئەگەر بە شەرتێ تۆ پەروەردەکردنێکی باشت هەبێت ئەوەنەی ئیمکانیات دەخرێتە بەردەسی مەسەلەن وەزارەتی ناوخۆ ئامادە بکرێت لە لەم 25 ساڵی حوکمڕانیەدا بۆ بواری پەروەردە بەڵام بە شێوەیەکی تەندروستی باش نەک تۆ مەسەلەن سەرپەرشتیاریەنی لە ئۆرگانە حیزبیەکان و بەبێ ئەوەی ئەلفوبایەکی پەروەردەیی بزانێت نەک تۆ بەڕێوەبەرێکی قوتابخانەیەنیت لەبەرئەوەی کە ئۆرگانێکی حیزبی لێی ڕازیە ئیتر ئەمە عەیارە 24 وەکی بە سەرپەرشتی کۆمەڵێ مامۆسای کە کە ئەوانیشی داڕزاندووە کە سەیرەکەی کەسوکاری تەلەبەیش گیریان خواردووە بە دەستیوە. ئەمانە گرفتەکانی ئێمەیە لە بواری پەروەردە کە ئەم دەسەڵاتەی کە ئێستا هەمانە هەستەکەم ئەوەی بەرەو دواوە ئەمان بات بەرەو پێشەوە نامان بات و بەڵکو ئایندەی مناڵەکانیشمان لەوە چێت لەوە لێڵتر و تەڵختر بکات. مامۆستا هەر لەسەر ئەم بابەتە پەیامنێرمان وریا حەمەکەریم لە پارێزگای هەڵەبجەوە وەردەگرین، وەکو دیارە لە پارێزگا هەڵەبجە. Di vê rojê de mamostayên wê parêzgehê grev girtina wan, nerazîbûna wan li hemberî wê rewşa ku ew tê de ne berdewamî heye. Dê biçîne cem nûçeganê me Wiriya Hemekerîm. Wiriya spêde baş. Wiriya di roja cîhanî ya mamostayan de nerîna mamostayên parêzgeha Helebce çi ye? Hêj li ser grevgirtin û nerazîbûna xwe berdewam in? بەڵێ ماوەی سێ ڕۆژە مامۆستایانی هەڵەبجە لە بەشێکی زۆریان ئەمڕۆژ ئەتوانم بڵێم سەرجەم مامۆستایانی هەڵەبجە بایکۆتی هۆڵەکانی خوێندنیان کردووە ئێمە ئێستا لە بەردەم یەکێک لە ئامادەیەکانی هەڵەبجەداین کە ئامادەی شەید عەبدوڕەحمانی میرزا حەسەنی کچانە مامۆستایانی ئەم ئامادەیە بایکۆتی دەوامیان کردووە ئەگەر وێنەگرەکەم هاوکار بێت خوێندکارەکان نیشان بدا کە لە هۆڵی بڵێن لە مەمەڕی قوتابخانەکەدان و نەچوونەتە پۆلەکانەوە بۆ قسەکردنی زیاتر دەچینە لای مامۆستا پشتیوان یەکێک لە مامۆستایانی ئەم ئامادەیە مامۆستا ئێوە بۆچی بایکۆتی وانە خوێندنتان کردووە و بایکۆتان کردووە کە دەوام بکەن؟ سپاس بۆ تۆ سپاس بۆ بینەرەکانتان لە ڕاستیا ئێمە کە بایکۆتمان کردووە داوای حەقێکی مەشروعی سادەترین مافی هاوڵاتی بوون دەکەین، دەمانەوێت ئەو پەیامە بگەیەنین بە هەموو سیاسیەکان کە چیتر نابێت قوتی ژیانی خەڵک و هەروەها ژیانی ئاسایی خەڵک ببێتە قوربانی لە پێناوی سیاسەتە جۆربەجۆرەکانی هەرێمی کوردستان لەگەڵ عێراقا و قوربانی بێت بۆ سیاسی سیاسیەکان و سیاسەتی پێکنەهاتنی حیزبە سیاسیەکان، ئێمە لێرەوە بانگەشە دەکەین و داوا دەکەین لە هەموو فەرمانبەرێک تەنها مامۆستا نا کە ئەویش وەکو هەر کەسێکی کە مافی ژیانی هەیە مافی ئەوەی هەیە کە ئەو ئیشەی ئەیکا حەقەکەی وەربگرێ دواخستنی ئەم مووچە و قوتی خەڵکی بەبێ هیچ بەهانەیەک جێگەی ئەوەیە کە ئینسان هەڵوێستەی لێ بکا، هەڵوێستێکی مرۆڤانەیە، هەڵوێستێکی کوردانەیە، هەڵوێستێکی تەواو تەواو ئینسانیە کە ئەبێ هەموو کەسێک لەسەری بێتە جواب، هیچ بەهانەیەک نیە، هیچ ڕوونکردنەوەیەکیان نیە، هیچ قسەیەکیان نیە، ئێمە ئەمانەوێ ئەوە بڵێین کە نابێت کە قوتی ژیانی خەڵکی کە هیچ ڕەبتێکی بەو بابەتەوە نیە بە شێوەیەکی ڕاستەوخۆ بکرێتە کارتی فشار، بۆیە داوا ئەکەین لە هەموو فەرمانبەرێک لە هەموو کەسێک کەوا بێتە دەنگ و بێتە سەر شەقامەکان داوای حەقی ڕەوای خۆی بکا بە شێوەیەکی مەدەنیانە. مامۆستا جیاوازی گوزەرانی مامۆستایان لەگەڵ فەرمانبەران یاخود لەگەڵ چین و توێژەکانی تر هیچ جیاوازیکی هەیە یاخود ئێوەش هاوشێوەی چین و توێژەکانی تر گیرۆدەی دەستی ئەم قەیرانەن؟ بە بڕوای من هەموو چین و توێژەکانی کۆمەڵگە ئێستا کە بە شێوەیەکی زۆر یانی بڵێن ئێستا هەرێمی کوردستان ملیۆنێک و 400 هەزار مووچەخۆری هەیە هەمووی یانی وەکو یەک وایە ڕەنگە مامۆستا لە ئاستێکی ناوەندیا بێ لەم حاڵەتە بەڵام من داوا ئەکەم کە هەموو ئەو کەسانەی کەوا حەقیان فەوتاوە بێنە دەنگ و حەقەکەی خۆیان داوا بکەن ئەم بێدەنگیە ئەم ماتیە هیچ بەهانەیەکی نیە و هەر ئەم بێدەنگیشە کەوا نەوەیەکی نوێ هەیە ئێستا بار ئەکا لە وڵاتەکەی خۆی وڵاتەکەی خۆی بەجێ ئەهێڵێ لە ڕاستیا تاک تاکی کۆمەڵگەکەمان هەریەکێ و بەپێی ئاستی خۆی بەرپرسە لەم حاڵەتە هەر لە پۆستە سیادیەکانەوە بیگرە هەتاوەکو ئێمە کە فەرمانبەرێکی سادەی حکومەتی هەرێمین هەموومان بەرپرسین لەم حاڵەتە. تۆ تا کەی یەعنی بێدەنگ ئەبی لەوەی کەوا خەڵک بە میزاجی سیاسی خۆی بە بە کەیفی سیاسی خۆی بێت مولاعەبەی سیاسی بە ژیانی و بە مەسیری تاک تاکی کۆمەڵگەی کوردیەوە بکا. زۆر سوپاس بۆ مامۆستا پشتیوان مامۆستای ئامادەیی شەهید عەبدولڕەحمانی میرزا حەسەنی کچان و لەگەڵ ئەوەشدا شوان وا بڕیارە پاش کەمێکی تر بەشێکی زۆر لە مامۆستایانی هەڵەبجە و لەگەڵ بەشێکی زۆر لە فەرمانبەرانی هەڵەبجە کە دوێنێ هەشت فەرمانگە و بەڕێوەبەرایەتی حکوومەت لە سنووری پارێزگای هەڵەبجە بایکۆتی دەوامیان کرد و گردبوونەوە، وا بڕیارە پاش کەمێکی تر هەمان گردبوونەوەی دوێنێ و پێرێ ساز بدرێت و سەرجەمی مامۆستایان و بەشێکی زۆر لە فەرمانبەرانی هەڵەبجە ئەو گردبوونەوەیە لە شوێنی دیاریکراوی خۆیان ساز بدەن. بەڵێ وریا حەمەکەریم نوچەگان ئێن ئاڕ تی لە پارێزگا هەڵەبجە گەلەک سپاس بۆ زانیاریێن تە دە گەشتێن بێت یان خود ساعەتێن پێشیا مەدە ئەمێ جارەکە دن بەردەوام بە هەڤرا بین ژ بۆی کو زانیاریێن زێدەتر لە سەر گرەڤ گرتنا فەرمانبەر و مامۆستایان پارێزگا هەڵەبجە ژ تە وەربگرین. بەڵێ مامۆستا ئەوەی بینیمان لێدوانی ئەو مامۆستایە بە هەمان شێوە ناڕەزایەتی تا کەی مامۆستایان بەم شێوەیە داوای مافەکانی خۆیان بکەن لە ڕێی خۆپیشاندان و دەربڕینی ناڕەزاییەوە؟ وەڵی تا ئەو قۆناغەی مەسەلەن بڵێین حکومەت واز یەنێت لەو. من ناتوانم بڵێم حکوومەتی چونکە هەست دەکەم ڕاستگۆ نابم لەگەڵ خۆما چونکە ئەگەر حکوومەتمان بواە ڕۆژمان بەم ڕۆژە ناگەێت چونکە ئەوەی بڕیارەکان حیزب دەریەکات و حیزبیش بۆ خۆی چۆتە ناو جومگەکانی ئەم حکومەتەوە کاری پێکات و ئێمەش ئێستا قەساوەکێڕی ئەو ململانیە سیاسیین بۆ ئەوەی لایەک تەنەزول بە لایەکی کە بێنێت موچەی من و کێ و سەدانی ئێوە ئومێدتان فەرمانبەری هەیە کە کە لە دەبڕێت. ڕێگەی دەربڕینی ئەم ناڕەزایەتی و مانگرتن من بە لە نیسبەت خوێندن خۆمەوە زۆر مافەکانی بێ خۆتان ئومێدم لەم بەدەست بێنن؟ حکومەتە چونکە سەیرەکەیت ئایندەیەکی گەشی تیا بەدی ناکرێت بۆ ئەوەی بتوانێت خزمەت بە هاوڵاتیان کە ئەوەنەی کۆمەڵێ خەڵکە کۆبوونەتەوە بۆ بەرژەوەندیە تایبەتیەکانی خۆیان بۆ هەمیشە مەسەلەن چونکە عەفو یەک شت بیر بخەمەوە مەسەلەن بڵێ لە هەڕەمی دەسەڵاتە هەڕەمی دەسەڵات مەسەلەن بڵێ هەمیشە ئەمانە بۆ خۆیان شەرعیەتی شۆڕشگێڕیان یاوە بە خۆیان ئەم شەرعیەتی شۆڕشگێڕە هیچ یاسایەک نیان گرێتەوە یعنی ئەگەر ئەمڕۆ یاسا ببایە ئەبوایە مامۆستایان شکاتی بکردایە مەسەلەن بڵێن شکایەتی بکردایە لەو بەرپرسانە ئەمڕۆ دادگایی بکرانایە من موچەی وەرزی هاوینم بۆ بێ لە پایزیشا وەری نەگرم وەرزێک بەسەریا تێپەڕێت یعنی ئەمە مافێکی سەتایی خۆمە لە کاتێکیشا مەسەرەن وانییە کە مەسەرەن ئەوان لە ڕاگەیاندەکان بە ئێمە ڕاکێن ئەوان سەرقاڵن بە جەژنی لەدایک بوون و بۆنە تایبەتەکانی خۆیانەوە کە سەدان مەسەرەن مەسروفاتی زیاد لە موچەی مامۆساکان و ئەوانی کە بۆ خۆیان بە تایبەتی ئەیکەن و لە گەشت و لە سەیران و لە سەفای ماڵ و مناڵ ئەوانی خۆیان نەکەوتون بەڵام سەیرەکەی لێرەدا مامۆسایەک بە چوار مانگ مەسەلەن موچەیەکی وەرنەگرێ بێتە سەر جادە ئەمڕۆ جەژنی مامۆسایان ئەبوایە ئێستا مەسەلەن قوتابیان بە گوڵەوە پێشوازی لە مامۆسا بکردایە لەناو خوێندگاکەی خۆیانە بەڵام مامۆسایەک سەیرەکەی وایان لێ کردووە یەتە سەر جادە وەکو سواڵکەر ئەبێ ڕێ لە ئۆتۆمبیلەکان بگرێت بۆی چێ مافێکی سەرەتایی خۆی بدرێت و قوتابیەکانیش بە نائومێدی بێنە دەرگای قوتابخانەکان و دوایی بگەڕێنەوە تۆ وەرە ئەم بەراوردە کە سەیرەکەی دوژمنکاریەک لە بەینی قوتابی و مامۆستا دروست کات ئەو لەوێ بە ئومێدەوە هاتووە بۆ خوێندن سەیرەکەی دەرگاکەی لێ داخراوە ناکرێتەوە ئەمیکەش لێرەوەتانە لەسەر جادە وەکو سواڵکەرێک چاوەڕوانی ئەوە کە مەسەلەن مووچەی منداڵەکانی دابین بکات قوتی منداڵەکانی دابین بکات ئەمە ئەمە لە دەسەڵاتێکی مەسەلەن بڵێین لەو هەڕەمی دەسەڵاتە کە یاسای دارستانەی گرێتەوە کە ئەوان بۆ خۆیان من لە شوێنێکیشا باسم کردووە وەکو شێر و هەڵۆ و پڵنگ و ئەمانە خۆیان ئەبینەوە ئێمەش وەکو کەروێشک و چۆلەکە و کۆمەڵێک گیان لە گیانداری بێ دەسەڵات کە هەمیشە ئەبێت خۆراکی ئەوان بین و ئەوان بەهێز بن و ئێمە لاواز بین ئەوان بەکارهێن هێنەر بن و ئێمە کارلێکراو بین. ئەمە گرفتەکەی ئێمە کەی ئەبێت مەسەلەن هاوڵاتیان بۆ خۆیان هەر هەمووی نەکەوە ئەرکی باوکی قوتابیشە لەگەڵ مامۆسایان ئەبێتە سەر شەقامەکان مەسەلەن شوێنە گشتیەکان بەشەکانی کە بگرن بۆی مافی هاوڵاتی بگەڕین و بۆ مناڵەکەی ئەویش کا سبەینێ ئەویشە بێت بە فەرمان بەرێک سبەینێ ئەویشە پێداویست ئیشەکانی خۆی بڕواتان بێ مەسەلەن بڵێن کتابێکی خۆم هەیە یەک مانگە چاوەڕوانی ئیمزاکەم ئیمزایەک نەکراوە باشە ئیشی وڵات وا ڕوا بەڕێوە ئێمە داوای دەوڵەتی سەربەخۆمان کرد ئێمە داوای ئەوەمان کرد مەسەلەن بڵین ئیدیعای ئەوەمان کرد هاوشانی دوبەی بچین بەڕێوە بەڵام ئێستا سەیرەکەی هاوڵاتیەکان مامی نەخۆشی دەروونی تووشی نەخۆشی دەروونی بووە. بەڵێ گەلەک سپاس بۆ مامۆستا عەدنان قادر کو د ڕۆژا جیهانیە مامۆستایان دگەل مە دەبی گەلەک سپاس جارەکە دن جەژنەوە پیرۆز بە بهێڤینە کو موچەیەن مامۆستایان هەرێما کوردستانێ وەربگرن و هەروەها پرۆسەیا خواندنیشی بەردەوامی پێ بێتەدان گەلەک سپاس بۆ زۆر سپاس. ئامادەبووناتە. منتەواری نەم.